دەستخۆشی بۆ تەواوی هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو بڕگە جوانە. بەڕاستی سەحەر هەر کەبابی سلێمانیش کەبابێکی زۆر بەناوبانگە، ئیتر ئەو کەسانی کە جارێک لە شاری سلێمانی کەبابیان خواردبێ بە دڵنیاییەوە باسی ئەو تام و چێژ و لەزەتەی کەبابەکەن کە لە سلێمانی هەبوو خواردویانە هەر لە مێژەوەی تر. وەکو ئەو وەستایەش باسی لێوە کرد، زۆر وەستامان هەیە لە مێژەوە سەرقاڵی پیشەی کەبابچێتیە. پێش بەرنامەکە، پێش ئەوەی کە ئەو بڕگەیە ببینین، کەمێ باسی کەباب و ئەوانەمان کرد. تۆ خۆت حەزت لە خواردنی کەباب نییە سەحەر؟ هەر زۆر زۆر بەتامە. جا لە ماڵی ئێمە کاتێ براکەم دروستی ئەکا، چڵێ پیازیشی بۆ ورد ورد دەکات، جا ئیتر یان ئەیەی لە ڕەنە ئاوەکەی ئەگری، دواتر ئەها کە شیشەکە لێ ئەیەی. ئێستا من بە تیۆری زۆر زۆر باشم، بەڵام بە کرداری باش نیم. بە کرداری نایزانی؟ نا، بەس بە تیۆری باشم. ئاوی پیازەکە ئاوا کە شیشەکەی لێ ئەیەی، بە ئاوی پیازەکە شیشەکە لێ ئەیا، ئەو چڵە پیازە زۆر زۆر بە تامی ئەکا لانا. باشە، ئەمە لاواچێ بۆ نمونە شێوازێکی تری ئامادەکردنی کەبابە، بەس ئەوەنەی من بزانم کەبابی سلێمانی سەحەر جگە لە خوێ هیچی تری پێوە ناکەن، وابزانم هەر قیمە و خوێیەکەی وەنیە؟ ئیتر ئێمە پیازەکە بە پارۆکەوە ئاخۆین، ئێوە یەکجار وەنیە؟ کارەکەتان ئاسان هەر لەگەڵی بێ بە کاڵی ئەویان هیچ. زۆر باشە. برادەران چۆنن لەگەڵ هەم دروستکردنی کەباب و هەم خواردنی کەبابیشە؟ تۆ بۆ سبا کاک داستان تخوا لە هینەوە ئەو فەقیرە هەموو جارێ تووشی ئەکەن. با لە سەرەوە بێ ڕاستەکە. هەمووشی هاودەنگی ئەکەن کە مایکەکە بەر ئەوە کەوێ دەستەکانت بەیانی تۆ باشتر کاکە سەحەر. خۆی بانقەز هاتۆتێ بۆی کە یەکەم کەس بێ قسە بکات و تەلەفۆنی بۆ کردی؟ بەڵێ. وتی چی؟ وەڵا ئەو ئیشەی پێشوو ئەوەی لە دوورەوە ناوت بیستووم زۆری حەز لەو سۆڵۆیەتی ئامێرەکەی منە. ئیتر دوێنێ توخوا سروشت بەس ئەونە بەیانی پرسیارە شتێکم لێ بکەم خوا یەکسەر باسیەکەم حەزم لێ ئەو شتە. فەقیر توشێکن هەموو بەیانیەک قەت باوەڕ ناکەم شتی وای وتبێ کاک داستان. بەخوا حەزەکەی ئێستا کە چوینەوە لای خۆتان قسەی لەگەڵ بکەن. بەخوا سوێنی خوا. ئێ چۆنی لەگەڵ خواردن و بەتایبەت کەبابە؟ وەڵاهی هەم حەزم لێیەتی بەڕاستی لەگەڵ برادەرێکمە ئەوەی بەرنامەی پێشوو کاک هەوراز بەڕاستی بێکەوە دایم بچینە بازاڕ بۆ کەباب خواردن ئەچین ئیتر لە دروستکردنیشیا باشم. چی تیا بەکارەهێنی؟ هەر وەکو ئێمە بۆ نمونە پیازە بە قسەکەی لانە بە دەستوری سلێمانی بێ پیاز بێ هیچ شتێ بەس خوێکە چی؟ وەڵاهی خۆی جارێ نەوعی قیمەکە دەوری هەیە بۆی کە چ نەوعێکت حەز لێیە. ئەبێ قیمەکەی چی بێ؟ ئێستا ئێمە لە ماڵ ئێمە زیاتر حەزمان لێیە بۆ نمونە قیمەی سەردەستی بەرخ ناسکە لەگەڵ ئێمە دوو گا تێکەڵ دەکەین خۆی هەیە بە لەبە ئەیکات بەڵام ئەمە تامی خۆشترە بەڵام وەکو لەبە نییە ورد ببێ کە ها کەبابەکە ئەڵێ هەڵناگیرێ بەس وا نییە بەڵام ئەمە ئێمە تۆزێ ئێمە حەزمان لەو تامەیە. خوا مادام ئا ئەو خاڵەو پێکا شارەزای. ئیتر حەسەب ئەوەشە ئیتر هەیە بە مەحشی لە ماڵەوە حەزمان لێ بیبەر و تۆزێک ئەگەر پیاز و شتانی بۆ ورد دەکەین یان تۆزێک سیر بۆی ورد دەکەین و ئەیکەین بە مەحشی. ئەی زۆر باشە نۆشی گیانتان بێ. کاک ڕێوان چۆنی لەگەڵ کەباب؟ لەگەڵ برژاو چۆنی؟ بەینم باشە لەگەڵ یا خواردنەکەی یان دروستکردنەکەی؟ خواردنەکەی دروستکردنی لاقم چییە؟ لەگەڵ خواردنەکە بەس باشی. هەروەڵا لەگەڵ خواردنەکە. ئێستا لە خواردنی ترا ئەی چۆنی؟ هەر خواردنەکە باشی؟ عادەتەن هەروەڵا هەمووی هەر خواردنەکە باشم. ئا لە دروستکردنەکەیە. دروستکردنەکەی لە ماڵەوە بڵێن ئەرێ وەرە یارمەتیەکمان بە ماڵمان. پیاوان لە برژاوە زۆر زۆر باشن تۆ. ئاخر هەروەڵا. ئاخرە ڕێوە. ئاخرە ڕۆڵا بەس تۆ وانی. جا کەباب یەکێک نەوەڵا من وانی من دەرەزان بیخۆم یەکێکە لەو خواردنانەی کەباب کە ئەڵێن شوێنی خۆی ئەکاتەوە لە هەموو کاتێک یانی تێر بی تێر نەبی کە کەباب دانرای خۆی. ڕاستە. خۆمان هەنێک جار ڕێ قسەکە ئەڵێ ئەڵێ هەتاکو 40 پارو بخۆی چی یان 40 پارو دوای تێری شتێکی وامان هەیە لە کاتێکا هەر زۆر زۆر خراپە کاتێ تر تێر بووی بیخۆی کە تێریش بەڵام بۆنی برژاو کە دێ بەسەرتا بەڕاستی هەست بە برسیەتی ئەکەی. ڕێک وایە چەند تێر بی تر حەزەکەی گەر شیشێکیش بێ بیخۆی. ئەناڵم جێی خۆی ئەکاتەوە. ڕاستە دەست خۆش بێ کاکە سەنگەر. سڵاوتان لێ بێ. سڵاو لێ بێ. زۆر سپاس بم. چۆنی؟ تۆ وەستاکی لە ماڵەوە یان کاک؟ حەزی لە قەلە؟ ئەڵێن حەزت لە قەلە زۆر لەگەڵ برژاو بیننی. وەڵاهی ئێواران بڵێین برژاو زیاتر حەزم لێی هەیە بەس وەکو نیۆڕان زیاتر برنج برنج و شلە حەزت لە برنج و شلەیە. برنج خۆت وەستای تیایە یان؟ نەوەڵا بەس خواردنی. ئەی ماڵتان ئاوان بێ. بەڵام حەقی هەمووتانی کاک داستان کردۆتەوە وایە؟ کاک داستان زۆر باشە. کاک داستان پێشتر پێی وتین وتی شارەزای. زۆر زۆر باشە. لە چیا باشە چ خواردنێکی؟ لە خواردنی لێنانی هەمووی. نا نا خواردنتان خواردووە بە دەستی کاک داستان لێی نابێ؟ وەڵای بەداخەوە من نا بەس نازانم برادەرانم وابزانم ئەوان خواردویانە. ئەم هەمووە بە یەکەوە بوون خواردنێکی دروست نەکردووە بۆتان؟ کاک داستان مایکەکەی کاک سەنگەر گیان بەیتە بەخێر بێیت. سپاس ئەگەڵ بەڕێزیت. سەیریان مەکە ئەڵێن دوێنەشە تەلەفۆنە کردووە. وەڵایی ئەو سۆڵەی ئەو گۆرانیە چا زۆر زۆر تایبەتە لای من ئەوەی لە دوورەوە ناوت بیستوم چونکە هەر لەگەڵ خوا ئەفریکا سامی کوردستانیا ئەنی بێک و عاسفشمان کردووە لە بەرنامەشتا. کاتە یادگاریت هەیە لەگەڵی. بەس ئێمە باسی ئەوە ناکەین. تۆ ئێستا چی سەر یەمەوە. ئینجا هەینا. ئینجا قەینا. میوزیکەکە لە هەموو لە هەموو بەشەکانیا لە قاڵ لە یەک قاڵبا ئەڕوا بەڵام کە سروش لەویا لێ ئەیا لە قاڵبەکە دەرەچێ دوای ئەوە یەتەوە سەر قاڵبەکە ئەوەی جوانە لای باشە من. تۆ بۆ ئێستا بەدەر لەوە ئەم هەموو ساڵە ئێوە بەیەکەوە ئیشەکەن با بڵێن لە مناڵیەوە لەگەڵ هەنێکیان هاوڕێی بۆ خواردنێکت دروست نەکردووە بۆیان لە کاتێکا وەڵای وەسفی ڕێوان خۆت خواردنی دەکەی منی ئەڵێ خواردووە. ڕێوان ئەڵێ کامیان؟ خواردوومە. ڕێوان کاک خواردوویەتی. ڕێوان ئەڵێ بەتامە؟ شێفێکی باشە. باشە. زۆر قسە بکەن ئێوارە هەموومان داوەت دەکەن. بەسەر هەردوو وەڵا چاو. حەقی خۆیەتی. بەسەر هەردوو چی چاو. بەتام دروستەکەی؟ وەڵای زۆربەی خواردنەکان ئەزانم. وەکوو چی؟ لە قەلا باشی؟ بابەتی نەوەڵا نەوەڵا من خۆم نایخۆم. ئیتر بۆیە کە نەیخوا لێشی کێشەیەک هەیە من خۆم قەل ناخۆم گۆشت ناخۆم یعنی ئەو خواردنە نەوەڵا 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 ڕۆکی نیم بەس ئێستا بۆ منە گۆشتی بە گۆشتی نایخۆم بەس بە کەبابەی خۆم یعنی ئەو کێشانەمە ئێستا شلەگەر گۆشتی تایبە نایخۆم و ئەها تۆزێک جیاوازین. ئیشەکەی ئەی لە برژانە مادام حەزت لێیە ئەو شتانە ئەزانم ئەو شتانە ئەزانم شلەکان هەم یەزانم دروست کەم برنج خەڕ درێژ هەم یەزانم دروست شیش لەبەر بیگرێت چی لێ ئەکەیت لەبەرئەوەی کە قیمەکە نەکەوێتە خوارەوە لە شیشەکەیا؟ هینا مەبەست لە کەبابە؟ بەخوا دوو جار خۆمان کرد بە وەسا لەگە برایەکمان دوای بە قیمەی خواردمان بە کەبابێکە لە ماڵ. کردتان بە شفتە. دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە. ئومێد دەکەین بینەرە خۆشەویستەکانیشمان ئەمڕۆ هەینیی تر هەر خواردنێک کە ئەمڕۆ خۆیان حەزیان لێ بێ جا زۆر کات هەینی هەر سروشتی هەینی بەو شێوازەیە ئەو خواردنانەی کە تایبەتە و لە ڕۆژەکانی هەفتەیان نەتوانی بە ئاسانی دروستی کەی ئەمڕۆی تر هەموو خاو خێزان بەیەکەوە کۆبنەوە لەسەر سفرە و خوانی نیوەڕۆ بە تایبەت دانیشن وەنیە؟ ئومێد دەکەین ئەمڕۆ سفرە و خوانی هەموو لایەک ڕازاوە بێ و پڕ بێ لەو خواردنانەی کە خۆتان مەبەستانە. سەیری ئەو دیمەنە جوانانەش کە کۆترەکان سەرمایان نابێ بە دڵی خۆیان ئەچنە ناو ئەم ئاوە وەنیە؟ ئەرێ وەڵا جارێکیان لە بەرنامەی ئاری هەر کە ئێمە بەرنامەمان دەست پێکرد ئەمان خەریک بوون خۆیان نەشەر وتی ئەخیر ئەبێ من لە پزیشکێکی ڤێتەرنەری پرسیار کەم ئا ئەمانە بۆ بەیانە زۆر بۆ خۆیان نەشەڕن لەو ئاوە ساردەیە. با بێنەوە لای کاک بەشدار کاک بەشدار گیان بەخێر بێیتەوە. گوێت گرتبوو لە گفتوگۆی ئەمن؟ خۆی قسەکردن لەسەر خواردنیش هەر چێژەیە بە مرۆڤ. یەکێ لە جوانیەکانی ژیانە تر چی لێ. زۆرمان باسی کەباب کرد بەڕاستی برسیمە. تۆ خۆش خۆراکیشی بەخوا هەستەکەم نیوەڕۆ. خۆ هەستەکەم ئەو داستانە ئەڕوات. داوەتی داستان ئەڕوات ئەمڕۆ. کاک داستان ئەبێ شەو داوەتیان کێشەی نییە کاک داستان. چا بەس ئەبێ خۆ حازری کەین خر یانی. بەس ئاخر مەعقول نیە شێفێکمان لەگەڵا بێ کاک داستان خەریک خواردن حازر کردنەوە نیە؟ ڕاستەکە. زۆر باشە سا وابزانم کاتی ئەوەیە گوێمان لە بەرهەمێک بێ وەر نیە؟ حەزەکەی ئەو بەرهەمانە بێ کە هەر لە شوێنی خۆتەوە چ بەرهەمێک ئامادەیە کە شیرینم بەسەر چاو. چاوانەڵە شیرینم با شیرینم بێ. فەرموو. ماڵی چۆ ماڵی سا. ماڵی بێ خۆری ڕا. بەومێدی ڕۆژێکی تر کە هەڵدێ خۆریا. شیرینم گەرچی کە تۆ دووری لە من چاوانم. هەرچەنە ڕێگە تاریکە لە من تۆی چرای ڕۆشن کارای ژیانم وەرە با پێکەوە دوو ڕێگرین دەستم لە دەست نێ با ڕێگای سەختی بڕین بەڵێن بدەین کە یەکتری جێ ناهێڵین لە تاریکی شازەگا خۆر داگرین. ماڵی چۆڵم ماڵی ساردم ماڵی بەکار خۆری ڕا. پێشکەشتان. دەنگە خۆش بێ زۆر زۆر سوپاس بەڕاستی زۆر جوان وتی و یەکێکە لە گۆرانیە زۆر زۆر تایبەتەکانی هونەرمەندی گەورەی کورد عەدنان کەریم دەست خۆش بێ سوپاس. جا سەحەر زۆر حەزەکە باسی ئەو ئامێرە بکات ئەو ئامێرەی وا گرتبوو بە دەستەوە کاک داستان. ئەم ئامێرە هەنێ زانیاریمان لەسەری ئەیتە ئا ئەمانە چێن ئەمە سەدەفی ماسیە؟ چیە مە؟ ئەی دەستی من عەزێت کێشی؟ لە خزمەتە. ئەها ئەمە تەکنیکی نەکەی چۆنە؟ وە جارێکیان لە بەرنامەیە ژەنیارێکمان لەگەڵا بوو ئاوە ئامێرەکە ناوەکەیم لەبیر چۆتەوە. ناوی چیە؟ هەر عەزێت کێشی. ناوی چاینگسە. هەتا کۆتایی بەرنامە ڕەوەند هەر سەیری ئەو ئامێرەیە کرد هەر ئا ئەوە. ئەخە یەکی دوو جاریش پێم وابێ ژەنی ئێستا منش ئا ئەمە ئاوای. ئەمە shaker ە پێڵێن shaker بەڵێ وەکو وەکو background ئەتوانین بەکاری بێنین چەند نوعێکی هەیە تقریبا وازانم ئەوە ئەو جۆران ئەفریقیە چەند نوعێکی هەیە rain shaker ی هەیە کە پێوترێ باران دەنگی باران دروستەکە بۆریە درێژەکەی ئەگەر درێژەکە بوو پێی وتی rain shaker ئەگەر هاتوو باریکەکان بوو هەر shaker ی ئیعتیادی پێ ئەڵێن هەشە لە شێوەی هێلکە پێڵێن egg shaker. ئەها دەنگیشیان جیاوازە. بەڵێ هەمووی جیاوازە. ئێستا مابێ ئیلا بە جووت بێ؟ نا ئەتوانی بە تاکیش بێ بەڵام هاتم چونکە دانێکی بەم بەلانە دانێکی بەدەست خۆمەوە دەزانی. ئێ ئەمە تەکنیکی ژەننەکەی هەر ئا ئەوای لێ هەر بەو شێوازەیە تەقریبەن. بەکارێت. ئا ئەمە ئیتر تەواو؟ ئەمە بۆ ئەوە وەکو background بەکارێنی بەڵام ئەو شێوازەکەی تر شەکرێ. تەکنیکی ژەنینەکەی بۆ نمونە جیاوازی هەیە؟ بەس تەنها جوڵاندنەوەی هیچی تر بەڵام تۆ توانی بە چەند دەنگێک بیکەی بۆ نمونە گەر بیکەیتە ناو لەپی دەستەوە سەوتەکان ئەگۆڕێ. ئەزیەت کێشی ئەگەر یارمەتی بەی کاک سەنگەر گیان مایکەکەی ئەبێ ئەزیەت کێشە بۆت بگرێ بۆی کە گوێمان لە دەنگەکەیەوە بێ. بەم شێوازە بەکاریە هەر ئەگەر خۆت لەپی دەستی ها هێور ئەگۆڕێ توانی دووری خەیتەوە لای لە مایکەکە نزیکی کەیتەوە یان بە چەنەها شێواز بەکاریان یەک shaker ەکە ئەوەی کە ئەوەش وەری گرت یەک shaker ەکە کە لە شێوەی هێلکەیە ئەیخەیتە ناو دەستت ئەگەر دەستت دابخەی دەنگێکە دەستت بکەیتەوە دەنگێکە دەستت بە شێوازێک جووت بێ دەنگێکە ئینشاڵڵا بۆ بەرنامەیەکی تر ئێنم لەگەڵ خۆم. ئینشاڵڵا. خۆشحاڵە بین وا کەم ئامێری تازە لەگەڵیا ئاشنا بین. ئەوە سەحەر چەند بەرنامەیەک هەر حەزەکا قسە لەسەر ئەو ئامێرە بکا. چەند بەرنامە ئاشکرا کردن. دەست خۆش بێ سوپاس. زۆر سوپاس بۆ کاکە ئێوە. بەشدار باسێکی ئەومان بۆ بکە با بزانین تۆ کە خاوەنی ئەم دەنگە تایبەتی هیچ بەرهەمێکی تایبەتی خۆتت هەیە پلانت چییە بۆ ئەم بابەتە؟ وەڵایی بەرهەمێکم حازرە ئیشەڵا لەوچە ئەمڕۆ کلیپەکەی حازر بێت یانی تەواو بێت. ئەی لەسەر خێر. زۆر باشە. ئینشاڵا ئێستا خەریکی ئەو ئیشەم جا بەتەمام دوای ڕەمەزان بڵاوی بکەمەوە. ئیشەڵا. ئیشەڵا. پێش ڕەمەزان نە دوای ڕەمەزان یانی وەکو تەواو بوون تەواو ئەبێت بەڵام خۆم حەزم کرد دوای ڕەمەزان ئیشەڵا بڵاوی بکەمەوە. بۆ جەژن بڵاویەکەیتەوە؟ نەوەڵا بۆ جەژن نا بۆ جەژن نابێ بەرهەمەکە چونکە تۆزێک ئەوەیە. چۆنە خاوە سەریع خێرا. ئەوەی کوێ لێ بگریام بێتاقەتانە. ئەم لەگەڵ وتی لەگەڵ گۆرانی شادانیە کاک بەشدار. باشە نا ئیتر شانی بۆ دانانێن لە کەشێکی ئارامە. ڕێک بالضبط شتێکی تقریبا باس لە ژیانی کەسێک یا ژیانی خۆمە ها شتێکی ئاوایە. باش. شتێکی جوان ئیشەڵا. جا مەرجە گۆرانی بێژ ئەوەی کە بۆ نمونە هەڵسوکەوتی خۆیەتی ئەمانە هەر ئەوە ڕەنگ بداتەوە لەسەر دەنگی لەسەر ستایلی گۆرانیەکانی؟ بۆ نمونە ئێستا تۆ خۆت هەڵسو. لەگەڵ پرسیاری منە کێشە هەیە ئێستا بۆ نمونە تۆ ئەوەنەی من بەدیم کردبێت هەر خۆشت هێور و لەسەر خۆی باشە لانێ هاوڕێکانت بڵێن بەخوا واش نیە ئێستا لە بەرنامەیا وایە بەڵام ئەوەنەی کە ئێمە بینیبێتمان هێوریت بە گشتی مەرجە ئامە وا بکات تۆ هەر لە گۆرانی وتنیشا حەزت لە ئەوە بێت یان بۆ نمونە نا هەنێک جار هەیە کەسێ زۆر زۆر هێورە بەڵام کە مایک ئەگرێ بە دەستی گۆرانی ئەڵێ گۆرانیەکانی هەمووی خێرایە. ستایلەکە دەورە بینێ خو لە چ ستایلەکە بینیتەوە ئایا تو دا معنی هەشە بۆ من هەردوو ستایلەکە گرتووە هەم گۆرانی شاد دەڵێ هەم خەمباریش یان بەڵام تۆ حەز بە هێورەکە خۆم حەزم بە ئەو گۆرانیە هێورانەیە. زۆر باشە دەکاتە ئێستا ئەگەر ئامادە بی پێمان خۆشە گوێمان لە بەرهەمێکی هونەرمەندی گەورە میکایل بێ بە دەنگی تۆ. میکایل بە سەر چاو. چاوانە گەش بێ. حەزتان لە نۆک و بلبل هەیە جەماعەت؟ من وەکو بولبول لەناو باخا گەڕاوم بێشمار چەو بە چەو دیمەن بە دیمەن کاتی فەسڵی ناو بار من وەکو بولبول لە ناو باخا گەڕاوم بێشمار چڵ بە چڵ دیمەن بە دیمەن کاتی فەسڵی ناو بار وەرە یا شیرین نیگار ئەی نەمامی ناو گوڵزار وەرە یا شیرین نیگار ئەی نەمامی ناو گوڵزار. من وەکو بولبول لەناو باخا گەڕاوم بێشمار چڵ بە چڵ دیمەن بە دیمەن کاتی فەسڵی ناو بار. پێشکەشتان. ئەی یاخوا دەستی هەموو لایەکتان خۆش بێ. ئەوەنە زوو تەواوت ناکرد. ئاخر زۆر تایبەت بووتەوە دەست خۆش بێ سوپاس. خزم بۆتان بڵێینەوە. نا تەواو با فریای بەرهەمەکانی تر بکەین ئەرا ئەرێ وەڵا. کاک بەشدار گیان ئەگەر پرسیارەکەم بە ڕوونی پێت بگا بێگومان ئێوە ئەبێ زۆر ئاگاتان لە دەنگەژەکانتان بێ وەکو خۆت هیچ تەکنیکێکی تایبەت هیچ گیراوەیەک خواردنێکی تایبەت هەیە؟ وا بکات بۆ نمونە ئەگەر توشی پەتا بیت دەنگەژەکانت وا بکات زۆر زیانی پێ نەگا یان لەوانەیە ئێستا تۆ بەرنامەیەکت هەبێ وەکو بەرنامەکەی ئێمە یەخوا هەمیشە تەندروست بی بەڵام ئیتر بووە لە بەرنامەی ئێمە فەقیر ئەو ڕۆژە هاتووە بۆ بەرنامەی ئێمە یەکی دوو ڕۆژ پێشەوە توشی پەتا بووە چی ئەکەن بۆ ئەوەی کە ئا ئەو دەنگەژانەتان دەنگی وەکو خۆی بمێنێت تەکنیکێکت ئێستا زۆرێک لە بینەرانمان لەوانەیە بەخوا ئا ئەم پەتایە وای کردبێت دەنگیان بنووسێت تۆ چی ئەکەیت؟ وەڵایی زیاتر تەمرینە ئێستا بۆ نموونە ئێمە خۆمان ڕۆژێ پێشەوە تەمرینمان کردووە یانی خۆمان ئامادە کردووە بۆ هەنێک گۆرانی ئەوانی کە حازرمان کردووە لێرە ئەیڵێین تەمرینمان کردووە و لە ماڵیشەوە کە ئەچیتەوە عادەتەن تەمرینی کەمترەکەیتەوە جا بە نیسبەتی خواردنەوە خواردن زۆر بۆ قوڕت زۆر زۆر دەوری هەیە. سە بۆ نمونە کەبابی چەور خۆی ناتوانێ بخوات وەکو نەوەڵا ئیتر ئەوەیە سە بۆ نمونە بەیانیەکەی کە هەڵەسی ئەوە هیچ نا شتێکی زۆر زۆر کەم بخۆی یا شتێکی قاوەیە بخۆیتەوە چایەک بخۆیتەوە تێگەی ئەیانی ئەم شتانە دەوری هەیە خۆپارێزی ینی بۆ هیچ سەرما ئەم شتانە ژەر زۆر باش اینجا زۆر گۆرانی بێژ هەیە کاڵی پرۆگرامەکە بۆ بەیانیانە و کاتژمێر ئەوەنەیە زۆر کات بەلایانەوە ئاسان نیە کە لە بەیانیانا گۆرانی بڵێن ئەمە پەیوەندی بە چیەوەیە کاک بەشدار؟ وەڵا زیانی زۆر کەسی کەش هەیە یانی لە بەرنامەی ڕاستەوخۆ گۆرانی ناڵێ یا شتێک بەڵام بەیانیان کە هەڵەسی لە خەو تەقریبەن دوسێ ساعتێک تەوێت تا دەنگە ئەکرێتەوە تێکی مەڵی مامۆستا داستان ناوە بێ خەبەری کردمەوە بەیانە درەنگیش وەڵا. سەعات چەند هەڵیسانی؟ وەڵای وەزانم 7:30 بوو تەلەفۆنی کرد خەوتمەوە. ماڵی ئاوان بێ. خەوتمەوە. خەوتۆتەوە. ئەک بەو. ئیتر خەوتمەوە تۆزێک ها. پێم وابێ لەوانەیە ئەلارمەکە ئەبێ حەو هەشت دانە دابنێین. ئەوە حەو هەشت نای من 12 13 ئاوا. وەکو من تە بە ئیسراحەت هەڵەسم. هەرچەند من لە یەکەمەکە بەخوا هەڵئەسم بەڵام ئەترسم. هەر ئەیکوژێنیتەوە ئیتر ئەوەیە مەوزوعی بەیانیان توز تا دەنگە ئەکرێتەوە قورسە. ڕاستە. چونکە تازە هەڵەستی لە خەو و ئەو شتانە بۆیە. زۆر باشە دەستە خۆش بێ و دەنگە خۆش بێ. گەر هەڵە نەبم بەرهەمێکی هونەرمەند عەباسی کەمەندیت ئامادەیە لەگەڵ برادەرانە ئامادەتان کردوە بۆی کە پێشکەشمان کەی. فەرموو. سەرچاو. چاو خۆش. بەینی من و تۆ من و تۆ نەبوو من و تۆ من و تۆ نەبوو باسی جیایی گفت و گۆ نەبوو باسی جیایی گفت و گۆ نەبوو ئێستایش من و تۆ من و تۆمانە ئێستاش من و تۆ من و تۆمانە باسی جیایی گفت و گۆمان باسی جیایی گفت و گۆمان. هەر بایکی مەیۆ لەسەر کۆی لەیلایە منیش بەو بایە خاوم خۆش نەما. هەر بایکی مەیۆ لەسەر کۆی لەیلایە منیش بەو بایە خاوم خۆش نەما. هەر بایکی مەیۆ گوڵ پێیەشنایە یەخوا و بایە هەر بۆ من دەچێ. هەر بایکی مەیۆ گوڵ پیدایە بۆ یەخوا و بایە ڕووم بکاتە تۆ یەخوا و بایە ڕوو بکاتە تۆ. دیام نێو نەمام لە تەورەی سا پەژارام وەبان ئام دولبارم دیام نێو نەمام. ژاران وبام دڵبارە دەی تۆ ڕادەبری جەرداسایی ناسەلامت هەوا نامەرحەبا دەی تۆ ڕادەبری جەرداسایی ناسەلامت هەوا نامەرحەبایی من و تۆ من و تۆ نەبوو باسی جیایی گفت و گۆنا ئێستایش من و تۆ من و تۆمانە باسی جیایی گفت و گۆنا. پێشکەشتان. زۆر زۆر سپاس دەنگت خۆش. بەرهەمێکی زۆر زۆر تایبەت دەستان خۆش بێ سپاس. ڕاستی تایبەت بوو سپاس. کاک بەشدار گیان ئەگەر بەڕێزت پێمان بڵێیت کە بێگومان بۆ گەنجێک لە سەرەتای ئیشی هونەریا بێت بە تایبەت ئێستا کە ئەبینن ماشەڵڵای لێ بێ گەنجانێکی زۆر هەیە دەستیان داوەتە ئەم بوارەی بەڕێزت لانەیە ئیش کردن تۆزێک قورستر بێت کاتێک کە تۆ ئەم ژمارە زۆرە هەبێت لە بوارەکەیا چی ئەکەی بۆ ئەوەی کە بتوانیت سەرکەوتوو بیت وەکو خۆت؟ وەڵایی تەبعەن هەموو کەسێ بەشی خۆی جموری هەیە و بەشی خۆی فانی هەیە و تەبعەن ئەبێ ئێمە چ بکەین کەسمان ڕقمان لە کەسمان نەبێ یانی چونکە ناو کەوترا هونەر یانی جوانی کەوترا هونەر یانی یانی زۆر شتی جوانی تیایە هونەر تەبعەن یانی ئێستا ئێمە زۆر بمان کە پێکەوە لەو بەرنامەیە بووین ئێستا هەمووی یانی زۆر زۆر نزیکمە هیچیانم ناناسی بەس ئێستا هەمووی برادری نزیکۆم و هاوڕێی نزیکمە لە دەرەوە ڕۆژانەیەکە بینین یانی ڕۆژانە تەلەفۆن بۆ یەکەکەین جا بۆ مەوزوعی ئەوەی کە بتەوێت سەرکەوتوو بیت تەبعەن نەبوونی ڕق ئەوە جوانترین شتە ینی بۆ بۆ ناو ئێمە کە ئێمە بە تایبەتی لە هونەراین یانی ئەمان مامۆسایان یانی پێویست ناکا هەنێ شت دێ دروستی بکەی بەڕای من ئەوە گەورەترین سەرکەوتنە. دەی هەر سەرکەوتوو بی ئیشەڵڵا. بێگومان لە هەر ئیشێکا بیت دڵێکی پاک و بێ ڕق واکات هەم خۆت تەندروستتر بیت هەم کەمتر هیلاک بیت هەم واش ئەکات هەموو وزەکەت دابنی لە ئیشەکەتا سەرکەوتوو بیت. ئێ بڕۆینە لای بەرهەمێکی تر هەر لێرەوە بەرهەمێکی ترمان بۆ ئامادە. ئەمڕۆ زۆر ماندوومان کردی بەڵام حەزەکەین زۆرترین کاتی پڕۆگرامەکە بە دەنگە تایبەتەکەی تۆوە بەسەر بەرین. بڵێ چ بەرهەمێکت ئامادە کردووە گەر زانیاریمان بەرهەمێکی فۆلکلۆرتان ئامادەیە وابزانم وەنیە؟ زیادەی کەتان پێشکەش بکەین. فەرموو. پرۆڤەمان لەسەر کردبوو بەڵام. بۆ نا فەرموو. زۆریش جوانە. مەرامی گیانە بینایی دیام ڕۆحی ڕەوانە خۆشەویستەکە مەرامی گیانە بینایی دیام ڕۆحی ڕەوانە چیتە لا چەرچی کەوتووی بەقینە تەنها جێ دێشتووم لە چۆڵی ژینە چیتە لا چەرچی کەوتووی بەقینە تەنها جێ دێشتووم لە چۆڵی ژینە. شەوێ بەیادی ژینی ڕابردوو بە یادی گوڵ و عومری بابردوو سەرێ بکێشە ئەوارگەی خێوە شیفایەک بدا بە دیدەی کوێرە چیتە لا سەر چی کەوتووی بەقینە تەنها جێ. چۆڵی ژینا چی چەلاسارچی کەوتووی بەقینا تەنها جێ دێشتووم لە چۆڵی ژینا. پێشکەشتان لێ. دەنگت خۆش بێ زۆر زۆر سپاس بۆ تۆ بۆ برادەرانیش کاکە بەشدار ئێستا زۆرێک لە گۆرانی بێژە ئازیزەکان بەشداریەکەن لە live music ەکانە تۆ لەگەڵ live music ە نێوانە چۆنەوە هەروە گەر بەشداریش دەکەی بۆ نمونە ئەم live music انە تا چەند گرنگە گۆرانی بێژەکان بەشداری تیا بکەن چونکە زۆر کاتە لەم پرۆگرامەیە لەگەڵ ئەو بەڕێزانەی کە لێرە بوون باس لەواکەن ئەوەش وەکو پرۆڤێکی زۆر باشە بێت بۆ دەنگ. تاوان وەکو پرۆڤەیەکی باشە ڕۆڵە چکە تۆ بەردەوام یعنی ئەو شەوە چەندێک گۆرانی زۆر ئەڵیتەوە و لەگەڵ جەماعەتێک musician ی بەتوانایە یانی دانیشی دووبارە یانی شەوێکی هونەری کە ئامادە بێتەوە و منیش باشم یانی هەفتەی جارێک دوو جار لەگەڵ یەم و بارێکی تقریبا مادی باشیشە بۆ ئێمە ئەگەر بتەوێت ینی بەرهەمی پێ بکەی یا شتێکی پێ بکەی. زۆر ڕاستە دەست خۆش بێ. سەرکەوتوو بی. جا لانە ئێمە زۆر جار ئەو گۆرانی بێژانەی کە گۆرانیەک ئەڵێنەوە ئەگەر لەگەڵ گۆرانیەکە لەگەڵ وشەکانا هەندێک جوڵەی تەواوکەر هەبێت ئەوەنەی تر واکات کەسەکە پەیوەندی لەگەڵ گۆرانیەکە دروست کا وەکو خۆت تا چەند لەگەڵ ئەوە هەیت چون ئێمە هەندێک جارێ کەسێکیش زۆر ئاوا بێ جوڵەیە لەگەڵ ئەوەشا ئاسوودە نیت زیا لە ڕادەش کە ئەها ئەچێتە چوارچێوەی ئیتر نمایشەوە لەگەڵ ئەوەشا هەنێک جار تەرکیزت ئەبا شپرزت ئەکا تا چەند لەگەڵ ئەوای جوڵەکانت ئەبێ لەگەڵ ئەوە وەڵای من بۆ ناسراوم زۆرە جوڵێمە ها هەمووی ئەزانێ زۆر یانی ئەوم هەیە حەرەکە و شتم هەیە. گۆرانی ئەڵێی تا چەند ئا ئەو وشانەی کە ئەڵێیت لەگەڵ جوڵەکانتا. وەڵا ئەوەشم زۆرە یانی ناڵێم سەد مەجالم بە ئەڕۆم ئەڕۆی بۆ کوێ؟ ئەڕۆم یەمەوە. زۆر باشە دەستت خۆش بێ کاکە بەشدار.